ئەمڕۆ پانزەی شەش بە ڕۆژی جیهانی شێوازی مامەڵەکردن لەگەڵ کەسانی بەساڵاچووە دانراوە. زۆربەی زۆری خێزانەکان کەسی بەتەمەن، کەسی بەساڵاچوو لەنێو خێزانەکەیا بوونیان هەیە، ئەوانە ئاوەدانی ماڵن بەڕاستی ئاری تۆ کە سەردانی ماڵێک ئەکەی یاخود لای خۆمان ئەو ڕۆژانی کە نەنکمان باپیرمان کە بینین تر یاخود کە لە ماڵمانە ئەو ڕۆژە کەشی ماڵەکە زۆر جیاوازترە زۆر خۆشتە ئینجا چ جا لەوەی کە بەردەوام لەگەڵتا بێ لە ماڵەکە هیوادارین ئێمە بتوانین بە شێوازێکی دروست مامەڵە لەگەڵ کەسانی بەساڵاچوانا بکەین ئەوان سەردەمانێک بڕیاردەری ناو ئەو خێزانە بوون بڕیاردەری ناو ئەو ماڵە بوون بەڵام بە شێوازێک مامەڵەیان لەگەڵا نەکەین کە ئەوان چوونە تەمەنەوە ئەو هەستەیان لا دروست کەین کە ئیتر بڕیاری ئەوان گرنگ نەبێ بۆ ئێمە چونکە ئەوان لە هەموو تەمەنێکا گرنگە بڕیارەکانیان بۆ ئێمە. کەواتە چۆن مامەڵە لەگەڵ کەسی بەساڵاچوو بکەین؟ چۆن ڕێزیان بگرین؟ کلتوری جوانی کوردەواری چۆن ئەم بابەتەی لە ناو کۆمەڵگادا جێ کردوێتەوە زۆر ڕاستە. هەر بۆ خۆی بەداخەوە زۆر زۆر بەداخەوە کە ئێستا ئەیڵێم بوونی خانەی بەساڵاچوان زۆر زۆر گرینگە هەبێ بەڵام نەشبوایە خۆشتر بوو بەڵام هەبوونەکەشی خۆزگەمان ئەخواست بۆ ئەو بەساڵاچوانە بوایە کە کەسیان نییە هیچ کوڕ و هیچ کچێکیان نییە یانی هەستەکەی لە کۆمەڵگادا تەنیان خۆزگە تەنها ئەچوینە نێو خانەی بەساڵاچوانەوە تەنها ئەوانەمانە بینی کە هیچ کەسیان نییە چونکە ئەزانم ئەزانین لەو خانەی بەساڵاچوانە چۆن خزمەت دەکرێن چۆن مامەڵەیان لەگەڵ ئاکرێ کە زۆر زۆر گونجاوە بەڵام داخی گرانمان ئەوەیە کە ئێستا چیرۆکی بەشێکیان یاخود بڕۆی مایک بخەیتە بەردەمی هەندێکیان هەمووی باسی ئەوە ئەکا کوڕەکەی کچەکەی بووکەکەی چوزانم جا فڵان ئاری فیسار هەر لە چاوەڕوانی ئەوەشیان کە وەنیە؟ ڕۆژێ لە ڕۆژان یەکێک لە ئەولادەکانیان لە نەوەکانیان لە دەرگای ئەو خانی بەساڵاچوانە بێگومان. بان و ئەوان بەرنەوە بۆ نێو خێزانەکان و دووبارەوە ڕاستە. تێکەڵی ناو خێزان و خزم و کەس و کاریان بکەن بەداخەوە چونکە ئەوان هەمیشە چاویان لەوەیە ئەوانی کە ئەخۆ. کەسیان ماوە لە ژیانا. ئەڵێ بەهەشت لە ژێر پێی دایک کلیلی بەهەشت لە ژێر پێی دایکایە لە باوکیشە کە ئەڵێ دایک یانی هەردوولا من نازانم ئەوانەی کە ئیستا ئەگەر یەکێک دانیشتبێ گوێی لێمان بێ باوک و دایکی لە خانی بەساڵاچوان بێ نازانم بۆ بۆ دەقەیەکیش بێ تۆ بیرت لەو دینا نەکردوەتەوە بەس ئەوەنە هیچی تر نانی پرسیارێکە لە خۆتی بکە لەبەرئەوە ئەمڕۆ باسی شێوازی مامەڵەی دروست دەکەین لەگەڵ کەسانی بەساڵاچووە هەم لە لایەنی دەروونیەوە لە لایەنی کۆمەڵایەتیەوە لە لایەنی ڕاستە. پەروەردەییشەوە هەر سێ تەوەرەکە کەینە باس و خواست و دکتۆر سەمەد ئەحمەد بەڕێزیان پسپۆڕن لە بواری پەروەردەیی و دەروونزانی لەلامان میوانە وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. دکتۆر گیان فەرموو. فەرموو دکتۆر. دکتۆر گیان بەخێر بێی. بەیانی باش سەرچاو. دکتۆر گیان زۆر زۆر بەخێر بەخێر بێی بێی یاخوا. فەرموو دکتۆر سەرچاوانمان گیان. فەرموو. بەخێر بێی یاخوا. سپاس بۆ ئێوە. زۆر بەخێر بەخێر بێی. بێی دکتۆر زۆر گیان. زۆر سپاس. بەخێر هاتی دکتۆر. سەلامەت بن زۆر سپاس. دکتۆر گیان دووبارە بەخێر بێیتەوە. زۆر زۆر سپاس. سڵاومان هەر لێ. بژین. یانی ئەمڕۆ ڕۆژی جیهانی هۆشیاری مامەڵەکردنە لەگەڵ کەسانی بەساڵاچوو. بەڵێ. هەموومان ئەچینە نێو بەس تەمەنەوە و هەموو تەمەنێکی جوانی خۆی هەیە. بێگومان. یانی بۆچی لە کۆمەڵگای ئێمە سەیرەکەی بە جۆرێک لە جۆرەکان بەساڵاچوون وەکو عەیبەت سەماشا ئەکرێ کابرا چۆتە تەمەنەوە یانی بۆ بۆ هەستەکەی ئەم تێڕوانینە هەبێ لە کۆمەڵگای ئێمەیا ئەگەر بە دەستەواژەش بێ بەکارهێنانی ڕەنگە ناشرین بێت بۆچی وایە دکتۆر؟ سوپاس بۆ ئەم میوانداریە سڵاو لە بەخێر بێی بەڕێزتان سەرچاوە. سڵاو لە بینەرانی کوردسات من نازانم ڕەنگە زەحمەت بێ ئەوە پشتڕاست کەمەوە کە بڵێم وەکو عەیبە سەیرەکرێت بەڵام ئەتوانین بڵێین بەساڵاچوون جۆرێک لە با وەکو دەردە دڵێک بڵێین زۆر جار وەکو دەردە دڵیەک باسی ئەکەین. جۆرێک لە بێزاری جۆرێک لە ناڕەحەتی جۆرێک لە تەنهایی بۆ ئەو کەسە دروست ئەبێت ئیتر ئەمە ڕەنگە ئاوها زیاتر تایبەتمەندی ئەو بێ بەڵام وەکو عەیبە من ناتوانم ئەوە پشتڕاست کەمەوە ڕاستەکەی بەڵام ئەوە نازانم ئەڵێم بەساڵاچوون قۆناغێکی تەمەنە ئەگەر نەمرین هەمومان ئەیبڕین هەمومان پێ ئەگەین بۆیە ئەبێ وەک خۆی قبوڵی کەین ڕاستەکەی تەمەن هەڵەکشێ بەدەستۆ نییە و ئەزمون پیاکەیت وەکو قسەکەی جەنابت هەموو قسەکەی لانەخان هەموو تەمەنێک جوانی خۆی هەیە، تایبەتمەندی خۆی هەیە. بەساڵاچوون وەکو هەر قۆناغەکانی تری تەمەن تایبەتمەندی هەیە. چۆن مەسەلەن قۆناغی مناڵی، قۆناغی گەنجی، قۆناغی هەرزەکاری، گەنجی، کامڵ بوون، دواجاریش پیربوون و بەساڵاچوون و ئەوانە هەر یەکە و سروشت و تایبەتمەندی خۆی هەیە. بۆیە ئێمە کە ئەبێ ئەوە لە بەرچاو بگرن چۆن لە قۆناغی مناڵییا ئەبێ لایەنی دەروونی، لایەنی جەستەیی، لایەنی عەقڵی، لایەنی کۆمەڵایەتی مناڵ لە بەرچاو بگرین، کێشەکانی لە بەرچاو بگرین، بزانین چیە، پێداویستیەکانی چیە، بە هەمان شێوە مە بۆ هەرزەکاری، بۆ گەنجی، کامڵ بوونیش، ئینجاکە با بڵێین پیربوون و بەساڵاچوونیش. ئەمانە هەمووی ئەبێ لەبەرچاو بگیرێ لەم قۆناغەیا ئەگەر ئەمانە لەبەرچاو گیرا ئەو کەسە کەمتر تووشی ئەو جۆرە ناڕەحەتیە یان بێ ئومێدیە یان بێزاریە ئەبێت بۆیە پێویستە ئێمە ئەوە لەبەرچاو بگرین کە قۆناغی با بڵێین بەساڵاچوون چی تایبەتمەندیەکی هەیە لە ڕووی جەستەییەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی دەروونیەوە، لە ڕووی عەقڵی و هزری و بیرکردنەوە ئەوانەوە، ئەگەر ئاوا بێت بە دڵنیایەوە هەموومان ئەم قۆناغە پەسەند دەکەین و ئەبێ پێی ڕازی بین ڕاستەکەی. زۆر ڕاستە جا دکتۆر بێگومان کەسانی بەساڵاچوو وەکو پێشتر من باسم لێوە کرد سەردەمانێک بوو ئەوان خۆیان بڕیاردەری ناو ئەو خێزانە و بڕیاردەری ناو ئەو ماڵە بوون بەداخەوە زۆر کات کە ئەچنە تەمەنەوە کە بە ساڵا ئەچن بۆ زۆر بابەت ئەسڵەن پرسیان پێ ناکەن خۆیان بڕیار لەسەر بابەتەکان ئەیەن چەندە گرنگە ئێمە لە ڕووی دەروونیەوە هێشتا هەر ئەو هەستەیان بینێ کە هەر ئەوان بڕیاردەری ماڵن هەر ئەوان گەورەی ماڵن بۆ زۆرێک لە بابەتەکان بگەڕێینەوە بۆ ئەوان. ئەمە یەکێک لە خاڵە هەرە سەرەکیەکانە کە باری ئەوان سوک ئەکا با بڵێن باری قورسی ئەوان سوک ئەکا ئەوان ئەزمونیان هەیە لە ژیانا ماندوو بوونە ڕەنجیان داوە هەموومانیان بەخێو کردووە هەموو ئەمانەی تر مەرج نییە هەمیشە ڕایەکانی ئەوان ڕاست بێت بەڵام زۆر گرنگە پرسیان پێ بکرێت ڕایان وەربگیرێت با بڵێن فەرامۆش نەکرێن هەست نەکات کە ئەخرێتە دەرەوەی کۆمەڵگاوە ئەمە کێشەکەی ئەوانە بۆیە لە مەسەلە چارەنووسسازەکانە، لە مەسەلەی خێزانییە هەمیشە زۆر گرنگە بۆ ئەوەی ئەوان هەست بکەن بوونیان هەیە تا ئێستاکەش قورسایی و سەنگیان هەیە، ڕێزیان هەیە لە کۆمەڵگا، لە خێزانەکەیانە، گرنگە پرسیان پێ بکرێت یا لایەنی کەم ئاگادار بن لە ڕووداوەکان، ئاگادار بن کە چی ڕوو ئەدات و چی ئەگوزەرێت لە خێزانەکەیا یا لە دەوروبەریا، نەک بێ ئاگا بێت و فەرامۆش بکرێت و ئیتر بە هەموو شێوەیەک کە بخرێتە لاوە، بێگومان ئەمانە باری ئەوان قورس ئەکات. ئەم ڕێزگرتنە زۆر زۆر گرنگە ئەوان هەست دەکەن تا ئیستاکە زیندوون لە کۆمەڵگایە حسابیان بۆ ئەکرێت و فەرامۆش ناکرێن لەم ڕووەوە ئەرکێکی سەرەکی ئێمەیە ئەگەر هەر گەورە ساڵێک لە ماڵی ئێمە بێت دایکمان بێ باوکمان بێ باپیرەمان بێ نەنکمان هەر کاسێک بێت لەم ڕووانەوە ئەرکە سەرەکیەکەمان ئەوەیە و لە ڕاستیە ئەمە ئەرکێکی ئینسانیە ئەرکێکی ئەخلاقیە کە پێویستە لەبەرچاو بگیرێت و بەم ئەرکەش، بە جێبەجێکردنی ئەم ئەرکە، ئەوان جارێکی تر با بڵێین ئەو ناڕەحەتی و بێزارییان بۆ دروست نابێت، بە عەکسەوە هەست دەکەن کە ئەوان کەسێکی زیندوون و کاریگەرن لە کۆمەڵگایا، و با بڵێین ئەو قورسایی ڕابردووشیان هەر ماوە. زۆر ڕاستە. ئەی تێکەڵاوبوونیان لەگەڵ کۆمەڵگایا ئەبێت چۆن بێت دکتۆر؟ بۆ نموونە تەنانەت بۆ چوونە دەرەوەکانمان زۆر کات ئەو کەسانەی کە بە ساڵاچوون لە ناو ماڵەکانە ئەڵێ ئەوان بەرگەی بۆ نموونە سەیران و هاتنە دەرەوە ئەوانە ناگرن با لە ماڵەوە بن خۆمان ئیسراحەت کەن موبەڕەرەکان خۆمان دروست ئەڕۆین و دەکەین. دواتر ئەگەڕێینەوە بۆ لایان یەعنی ڕەنگە ئەو خۆی پێی خۆش بێ کە بێتە دەرەوە کەشێک بگۆڕێ جەوێ بگۆڕێ بێت بۆ سەیران لەگەڵ کەس و کار و مناڵەکانیا بەڵام ئێمە خۆمان وەکو ئاریەڵێ خۆمان موبەڕیرێک شتێک ئەدۆزینەوە بەهانەیەک ئەدۆزینەوە بۆی کە نەیانبەین ئەمە چ کاریگەریەکی نەرێنی لەسەر دەروونی ئەوان ئەگەر دروست بەهانە دەکا؟ بێت غەدرێکی گەورەیە لە گەورە ساڵان ئەیکەین خۆی مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە ناتوانێت لە دەرەوەی کۆمەڵگا بژێت یانی بە ناچاری ئێمە ناچار کراوین کە ئەبێ لە ناو کۆمەڵگایەوە پەیوەندی کۆمەڵایەتیمان هەبێت لە هەر قۆناغێکی تەمەنا بێت لە مناڵی هەرزەکاری گەنجی کامڵ بوون و با بڵێین بەساڵاچوونیش بۆیە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە ئەبێ ڕێزلێگیراو بێت و تا هەتایشە یانی تا ئەو کەسەی کە لە ژیانا ئەمێنێت ئەبێ ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە هەر نەبچڕێت و پەیوەندیە کۆمەڵایەتیەکان بە چی ئەبێت بە تێکەڵاو بوون ئەبێت زۆر بە ڕاستە. دەرچوون ئەبێت یانی تۆ خۆت ئەگەر پێویستیت بەوەیە لە دەرەوەی خێزان و لە دەرەوەی یانی بچی شوێنەکان ببینیت ئەوە لەبەرچاو بگرە کە ئەو لە تۆ زیاتر پێویستی بەوەیە کە دەرەوە ببینێت چونکە لە ڕووی جەستەییەوە توانای تۆ زیاترە ئیتر کە تۆ ئەوە بە ڕەوا ئەبینی بۆ خۆت ئەمەکی تر بۆ بە ڕەوا نابینیت بۆ ئەو کە لە ڕووی جەستەیەوە پێویستی یانی ماندوو ئەبێت یانی ناڕەحەت ئەبێت هەستێکی تووشی تریشی شەکەتی لا ئەبێت. دروست ئەبێت دکتۆر سەما دەستەکەی ئەو کەسانەی کە ئەچنە تەبعەن پێم خۆشە دوای شتێکم پێ بڵێی بە کێ ئەوترێ بە ساڵاچوو بەڵێ یانی بەڵێ. خۆ لای خۆمان ئایا ڕەقەم ئەڵێ ئەڵێ تەمەن تەنها ژمارەیە ڕەقەمێکە بەڵێ. هەر بەڕاستی لە چەند ساڵەوە ئەکرێ بڵێین کەسەکە چۆتە نێو بەساڵاچوو بەڵام پێش ئەوە یانی هەستەکەی کەسێک کە ئەچێتە بەساڵاچوو یانی تەمەنەوە جۆرێک لە هەستەکەی بەرەو ئەوەی مناڵ ئەبێتەوە لای خۆمان ئەڵێ یانی مناڵ ئەبێتەوە ئەمن زۆر جار لەگەڵ لانێ ئەم شتەم باس کردووە وتومە تۆ تەماشاکە ئەوانەی کە زۆر زۆر ئەچنە ساڵەوە لەگەڵ مناڵا زۆر باش هەڵەکەن ئایا لە یەکتری تێگەن یا ئەزموونی ژیان وای کردووە ئەزانێ چۆن لەگەڵ مناڵا مامەڵە کا یان هەر ڕاستی ئەمە هەستێکە لە لە گەورە ساڵیە تووشی مرۆڤ ئەبێ بەخوا شعرێکی زۆر جوانی وت کاک ڕزگار بیرم چووە شعرەکە چیە و چی نیە گەر پێم بڵێتەوە ئەیڵێم ئادەی بیڵێ سەیر. سەیرە بە پیری تازە پێگرم دارە دارم دێ و دەستی و ڕێگرم یانی ها زۆر جوان ئەم دێڕە. کاک ئاری حەزەکەم یەک حەکایەت بگێڕمەوە فەرموو. باپیرەی دایکم ساڵی 84 ئەمری خوای کرد تەبان بە درێژایی تەمەنی ئێمە من نەمبینی بوو با بڵێن دان لە دەمیا مابێت یان تەڵی ڕەش قژی ڕەش لە سەریا هەبێت بەڵام لە کۆتایی قۆناغەکانی تەمەنیا تەبعەن سەت و قسور ساڵ ژیا نازانم چەنێ بوو خۆشی نەیەزانی بە تەواوی بەڵام دانی ورد وردی دەرهێنایەوە ڕاستە. تەڵی ڕەشم لە لە قژیا بینیەوە یانی مەبەستم چیە تەمەنی ئێمە با بڵێن ئەگەر لە سفرەوە دەست پێکات تەمەنی مرۆڤ لە خولێکی بازنەییە تا لە ئەگەر لە سفرەوە دەست پێ بکەین بازنە خۆمان ئەزانین چۆنە لە سفرەوە ئەڕواتەوە بۆ سفر ئەگەر لە سفرەوە بڵێین لە دایک بوونەوە دەست پێ بکات بەرە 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 هەڵکشان دێت نزیکەی 40 50 هەر بەرزە بێتەوە لەوە بەدواوە ئینجا بەرەو داکشان ئەڕوات یەعنی ئەگەر لە 40 و 50 بەسەرەوە بەرە بەرە نزیکە بێتەوە لە خاڵی سفر قسەکەی تۆ مەبەستم لەوەیە یەعنی تەمەنی پیربوون و بەساڵاچوون بەرە بەرە لە ڕووی عەقڵیەوە لە ڕووی جەستەیەوە لە ڕووی حەز و ئارەزووە لە ڕووی گەڕانەوەیە بۆ وەڕگرتن و مناڵی. بیانووەوە لە ڕوو هەموو ئەمانەوە لە مناڵیەوە نزیکە بێتەوە باپیرەم کەسێکی زۆر بە تەنا بە هەیبەت و ئەوانە و باپیری دایکم بێگومان تەنانەت وەک باس ئەکرێت حەوت ژنی هێنابوو بەڵام ئیتر ژنەکانی ئەمرد یەعنی ڕاستەکەی پێیان ئەوت ژن کوژ هەر لە کۆتایی تەمەنیا کە کەسێکی ئاوها بوو لە کۆتایی تەمەنیا هێز و توانای وەک مناڵێک وابوو لە بیرمە کاڵەکێک بە دەستیەوە بوو بەخوا بڕوا ناکەم ڕوبعە کیلۆیەک بووبێت ئاوا بە هەردوو دەستی گرت و دەستی ئەلەرزە ئەیوت ئاه برا چەنێ قورسە وەکو مناڵ وڕکی ئەگرت یانی داخوازیەکانی ڕێک لە ئاستی مناڵ بوو توانای عەقڵی ڕێک لێکدانەوەی مناڵ زیاتر نەبوو ڕێک بزەبت ئاوایە ئینسان کە ئەچێتە گەورە ساڵەوە تەمەنی بەتایبەت ئیتر ئەوانەی کە نزیکە بێتەوە لە 190 بەسەرەوە ئەوانە ڕێک سروشتی مناڵ وەرەگرێت وەکو وتمان نزیکە بێتەوە لە خاڵی سفر. کەواتە جارێکی تر ئەوانە هەمووی ڕاستن ئەبێ وەکو مناڵ مامەڵەی لەگەڵا بکرێ و تەمەنە وایە؟ هەر ئەبێ وابێت هەر سروشتی توانای جەستەیی بێ بێهێز ئەبێ وەکو مناڵێ بێت توانای عەقڵی لێکدانەوە بۆ بۆ تێفکرینی بۆ شتەکان لە ئاستێکی با بڵێین ماندووە لە باری دەروونی و هەڵچوونی هەر لە خۆیەوە تووڕە ئەبێ وڕک ئەگرێ وەکو وتم وەکو مناڵ وڕک ئەگرێ لەسەر شتەکان ئیتر تۆ ئەبێ ئەم تایبەتمەندی لەبەرچاو بگریت پرسیاری زۆر ئەکات یانی ڕێک خەسڵەتی مناڵی وەرەگرێت پرسیاری مناڵی ئێمە ئەبێ ناڕەحەت نەبین بە پرسیارەکانی گەورەکان پرسیارەکانیان دووبارە و چەند بارەشن هەندێک جار هەیە پرسیارەکانی با بڵێین گەورەکان بێزارە بن لێی بەڵام من ئەمە هەمەڵێکی گەورەیە با بڵێن ئەوانەی بەخێوکەرن یانی پرسیاری مناڵ بۆ بەدەستهێنانی زانیارییە. شتێک ناپرسێ شتێک نازانێ و پرسیارەکا بۆ ئەوەی زانیاریی پێت بەدەست بێنێ. سەیرە پرسیاری ئەو تەمەنە بێت. بەڵام بەڵێ. پرسیاری گەورەکان، گەورەساڵان بۆ زانیاری نییە، ئەو پێویستی بە بە مەعریفە نییە لەو لەو تەمەنەیا، پێویستی بە هاوسۆزی هەیە، پێویستی ڕاستە. بەوە هەیە کە یەکێک بیدوێنێ، قسەی لەگەڵا بکا. بۆیە ناڕەحەت نەبین لە پرسیارە زۆرەکانیان و پرسیارە دووبارەکانیان. ئەو هەرچەنێ پرسیارمان لێ بکا هێشتا ڕوبعێکی ئەو پرسیارە نییە کە ئێمە لە مناڵی لەوانمان کردووە. ئەو بۆ بێزار نەبوو بە دەست ئێمەوە؟ بۆ وەڵامی داینەوە؟ بۆ هاوسۆز بوو؟ بۆ لە ئامێزی گرتین؟ ئێمە بۆ بێزار بین لە پرسیارەکانی ئەو؟ بێگومان ئەمانە هەمووی ئاستی ڕۆشنبیری پێویستە، سۆز و میهرەبانی، ڕەحم، بەزەیی، هەموو ئەمانەی تر ئەگەرچی بەزەیی با بڵێین ئینسان خاوەنی ڕێزە نەک بەزەیی، هەموو ئەمانەی تر پێویستە لە ئەندامی خێزانییە لەبەرچاو بگیرێت. ئیتر ئەو تایبەتمەندی گەورە با بڵێین گەورە ساڵانە. ئەگەر ئەو بەشەی تری وەڵامی پرسیارەکەت بەمەوە بە کێ ئەوترێ گەورە ساڵ، ئەمە پۆلانکاری زۆری ئەوێت هەم لە ڕووی بایۆلۆجی ئەبێ حیسابی بۆ بکەین هەم لە ڕووی توانا و تاقەت و خوڵقی ئەو کەسەوە. بەڵام بە شێوەیەکی گشتی پۆلێنکاریەکە بەم شێوەیە یانی با بڵێین پێش لە دایک بوون ساڵێک و نۆ مانگ و دە ڕۆژ، لە دوای لە دایک بوون نزیکەی دە دوانزە ساڵ مناڵیە، لە دوانزە تا نزیکەی 20 21 ساڵی هەرزەکارییە، لە 20 21 ەوە هەتا 40 ساڵی گەنجییە، لە 40 هەتا 60 ساڵی کامڵبوونە، لە 60 ساڵ بەسەرەوە ئەتوانین بڵێین بەساڵاچوونە، بەڵام لێرەشا پۆلەنکارییەکی زۆری تر هەیە، یەعنی هەیە تا تەمەنی 70 و 80 ساڵیش زۆر ئیعتیادییە، کێشەیەکی نییە، بەڵام ئەو کەسانەی نەخۆشن، ئەو کەسانەی توانای بیرچوونەوە ئەوانەیان کێشەی بڵێین بیرچوونەوەیان بۆ دروست دەبێت ئەمانە ئیتر ئەتوانین بڵێین لە 70 و 80 بە ساڵەوە 70 و 80 ساڵ زیاترەوە ئەمانە لای بەپێی کۆمەڵگەکان ناگۆڕێ دکتۆر بۆچی هەندێک کۆمەڵگا با بێگومان بێگومان لە کۆمەڵگای ئێمەیە ئەتوانم بڵێم ئیتر لە شەش ساڵەوە خۆی بە گەورە ساڵ ئەزانێت بەڵام ئەمڕۆ ئەگەر هەڵە نەبم یادی 80 ساڵەی دۆڵاند ترەمپی سەرۆکی ئەمریکایە 80 ساڵ دەی وابزانم دایکم دوو ساڵ لەو مناڵترە ئێستا دایکم بە دوو کەسەوە بێ هەڵیگرین. تەمەنی 80 ساڵ و لەو باشە بابەتەیە. بۆچی کۆمەڵگای ئەو وڵاتانە چیان کردووە بۆ ئەوەی کە ئەو کەسانەی کە بەتەمەنن زۆر هەست بەو تەمەنە نەکەن هەست بەوە نەکەن کە ئیتر تەواو ئەبێ لە ماڵەوە بن لە جێیا بکەون ئا ئەو هەستی پیریەی کە خۆمان باسی لێوە ئەکەین دکتۆر ئەو هەستەیان لا دروست نەبووە ئەسڵەن لەو تەمەنانەیە ئیتر پەنا ئەبەنە بەر ئەوەی کە کۆمەڵێک جلی ڕەنگاوڕەنگ بپۆشن بڕۆن سەفەر کەن لەگەڵ هاوڕێکانیانا بگەڕێن بەڵام لای خۆمان کەسێکی بەساڵاچوو پێی عەیبە کراسێکی سوور لەبەر کا شتی ڕەنگێکی کراوە لەبەر کا ئەمە لای بۆ؟ ئێمە مرۆڤ بەتایبەت با بڵێین لە ڕابردووە یانی ئەوانەی کە ئێستا پێ ئەڵێین گەورە ساڵ ماندوو بوونە بە هەموو شێوەیەک یانی هەتا بڵێیت ناڕەحەتی و ناخۆشییەکی زۆریان بینیوە دواجار کەم خێزان هەبووە لە هەشت نۆ دە دوانزە نەفەر زیاتر بێت یانی بەخێوکردنی هەشت نۆ مناڵ و دە دوانزە مناڵ لە ڕادە بەدەر قورسە ئیتر ئەمانە ماندوو بوونە بە هەموو شێوەیەک لەو تەمەنەیا دواجاریش ژیان لە کۆمەڵگای ئێمەی بێ کێشە نەبووە کێشەی ئابووری کێشەی خێزانی کێشەی سیاسی دەربەدەری ئاوارەیی هەموو شتێکمان بینیوە یانی ئەمانە هەمووی ئینسان پیرەکات ئینسان ناڕەحەتەکە ئینسان بێزارەکە ئەو کۆمەڵگای یانی ئەگەر ئیستا لای باسی کەیت کە بڵیت خەڵکێکەیە لە پێناو ئازادیە گیانی خۆی بەخت کردو ڕەنگە هەر گەنجی ئەو ئەو وڵاتە هەر لێت تێنەگا ئەمە چی ئەو هەر کێشەی ئەو ڕەنگە بڵێم 200 ساڵە 300 ساڵە کێشەی ئازادی هەر نییە ئەگەر بڵێیت کاکە من کێشەی دەربەدەریم هەیە تەرحیل کراوم وا کراوم لەسەر مەسەلەی ئەو ئەو ڕەنگە هەر لێت تێنەگا ئەمە یەعنی چی ئەمە کۆمەڵگای ئێمە ئەمانەی هەمووی بینیوە ماندووبوونی هەیە بۆیە ئەمانە زووتر ئینسان پیرەکا زوورتر ناڕەحەتیەکات کۆمەڵگای ئەوانە ئێمە دکتۆر سەبەبی سەرەکین. هەتا ئەو ڕۆژەی سەریش ئەنێنەوە هەر بە ماندوێتیە سەر ئەنێتەوە بەداخەوە یانی ژیان لای ئێمە قورسە. لەگەڵانە لە نەرویج بووین ئەوەی کە لە ڕۆخی ڕووبارەکە ماڵە خۆشەکانمان ئەبینی جا بۆیە ئەم چیرۆکە ئەگێڕمەوە بۆی پرسیارێ بکەم لە جەنابت لە بالکۆنی ماڵەکان هەمووی ئەڕوانی بەسەر ڕووبارێکی زۆر زۆر جوان ینی شوێنێک بوو مەگەر ملیاردێرەکان لەوێ بژین پرسیارمان کرد وتمان باشە ئەمە بۆ هەمویان لە بالکۆنەکانە هەمویان پیرن وتی ئەمانە بە درێژایی ژیانیان ماندوو بوون کە ئەگەنە تەمەنی خانەنشین بوون حکومەت ئەو بڕە پارە و تەکسەی کە لێی وەرگرتوون ئاوا پاداشتیان ئەکاتەوە کۆتا ساڵەکانی تەمەنیان لە خۆشترین شوێنا ژیان ئەکەن جوانترین ڕەنگ ئەپۆشن باشترین مارکە لەبەر ئەکەن یانی بەڕاستی مرۆڤ لەو وڵاتانە ئارەزوو ئەکا زوو بچێتە بە لەو تەمەن تەمەنە ئەکرێ زوو بگاتە ئەو تەمەنە گەنجانە یانی بژی. ئەم ئەم ئەمە ئەمە هەیە دکتۆر یانی ئەوەش هەر دەرخەری ئەوەیە کە ڕاستە ئەوان ڕەنگە لە ڕووی ستایلی ژیانەوە لە ڕووی وەرزشەوە لە ڕووی کارەوە لە کۆتاییا بگەن بە شتێک کە پێڵن چێژی کۆتایی ژیان بەڵام هەر تەنانەت ڕەنگە سوورە لەبەرکردنەکە و ڕەنگە پۆشینی جلوبەرگەکانیش لەو تەمەنەیا بۆ من و لانە نامۆ بوو هەر دەرخەری ئەوەیە کە ئەوانیش ئەگەر ئەوە بێت لەو تەمەنەیا circle ەکەی کە تۆ ئەڵێی جارێکی تر مناڵ ئەبێتەوە جارێکی تر ئەگەڕێتەوە بۆ ئەو تەمەنە مەسەلەن بۆ لەبەر سوور لەبەرەکە یان ئەوە کلتورە و پەیوەندی بەوانەوە هەیە. ڕەنگە سایکۆلۆژیای کەسەکان فەرقی هەبێت و کۆمەڵگاکە فەرقی هەبێت بیرکردنەوەیان بۆ ژیان فەرقی هەبێت هەموو ئەمانەی تر کەلتوری کۆمەڵگا ئەوەت پێ ئەڵێ کە ئاساییە لەو تەمەنەیا ئەو جلە لەبەر کەیت، بەڵام کەلتوری کۆمەڵگای ئێمە ڕەنگە ئەو جلە ڕەنگاو ڕەنگە پەسەند نەکات، بۆیە ئەویش ئەوە لەبەرچاو ئەگرێت کە لەم قۆناغەیە بۆ ئەو ئەمە گونجاو نییە. ئەمە زۆر کێشەیەکی گەورە نییە بە ڕەئی من. لە ڕاستیا ئەوروپا دوو دیوە بە ڕەئی من، دیوێکی گەشە دیوێکی ڕەشە. ئەو دامەزراوە و موئەسەسات و قانون و نەزم و نیزام و ڕێزگرتن لە مرۆڤ و ئەوانە ئەوە دیوە گەشەکەیەتی. بەڵام دیوەکەی ترشی لای خۆشمان جوانی هەیە، یانی لە ئەوان خێزان تا ڕادەیەک هەڵوەشاوەیە بە بەراورد لەگەڵ خۆمانا. ئەوان لەوێ ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە زۆر پتەوەیان نییە. ئەگەر ئەچێتە بڵێن تەمەنی هەڵەکشێت ئیتر شوێنێک موئەسەسەیەکە ئەیگرێتە خۆی. لە لای خۆمان هەر لە خێزانەکەیە و ئەمە لای خۆمان ئەمە من بە شتێکی جوانی ئەزانم کە لە ناو خێزانەکەی ڕێز لێگیراو بێ بەڵام ئەو پێداویستیانەی وا ئەڵێی بۆی دابین ئەکرێ گرنگە لێرەش لەبەرچاو بگیرێت هەم دامەزراوەی دەوڵەتی هەم کەسەکان ئەندامەکانی خێزان ئەو تایبەتمەندیەی ئەو بەساڵاچووە لەبەرچاو بگرێت کە پێویستی بەوەیە، پێویستی بەوەیە لە ڕووی دەروونییەوە، لە ڕووی جەستەییەوە کە ئەو ئەوەی ئەوەی پێویستێتی بۆی دابین بکرێت. بۆیە ئەتوانم بڵێم ئەو قۆناغە ئەگەر بەو شێوەیە تێپەڕێت، قۆناغێکی گەشە بۆ ژیانی مرۆڤایەتی و پێویستی بەوەی تر ئیتر پشوویەک بدات. ئێمە بە درێژایی تەمەنمان ڕاکە ڕاکەمانە و ماندووین بەهۆی وەزیفەوە، بەهۆی کێشەی خێزانیەوە، بەهۆی کێشەی سیاسیەوە، دارایەوە. لەو قۆناغەی تر پێویستت بەوەی پشوو بدەیت هەم لە ڕووی ڕۆحیەوە، لە ڕووی دەروونیەوە، لە ڕووی جەستەیەوە. پشوودانیش پێویستی بە لەباری یان ژینگەیەکی تایبەت هەیە. کە تۆ تیایە پشوو بدەیت بەس بەداخەوە لای ئێمە خانەنشینی جۆرێک لە سزایە یانی وای لێ هاتووە کە تۆ تەمەنت هەڵەکشێت و ئەوەنە خزمەت دەکەیت دواجار خانەنشین نەکرێت جۆرێک لە وەکو عقوبە سەیر دەکرێت زۆر ڕاستە بەداخەوە بەداخەوە. باشە دکتۆر بەگشتی بۆ نمونە ئەو کەسانەی کە کەسێکی بەساڵاچوو لەنێو ماڵەکانیانا هەیە لەناو خێزانەکانیانا هەیە چۆن بتوانن لایەنی دەروونی ئەوان ڕابگرن چونکە ئەزانین لایەنی دەروونی کاریگەری زۆری هەیە لەسەر تەندروستیشیان ئەو کاتە چ مامەڵەیەک هەیە یاخود چ شتێک سادەترین مافی کەسانی بەساڵاچووە کە ئێمە لەنێو ماڵەکانی خۆمانا ڕەچاوی کەین؟ ڕێک ئەمە پەیوەندی بەوەیە کە ئێمە سروشت و تایبەتمەندی بەساڵاچوون بناسین، بزانین چی تایبەتمەندییەکی هەیە. هەر وەکو چۆن وتمان ئەگەر زانیمان مناڵ ئەم تایبەتمەندییەی هەیە ئیتر ئەبێ بەو شێوەیە مامەڵەی لەگەڵا کەین. بە هەمان شێوە بەساڵاچوونیش تایبەتمەندی خۆی هەیە. ئەگەر زانیمان ئەمە ئەمە تایبەتمەندیەتی ئیتر ئەبێ بە پێی تایبەتمەندی ئەو مامەڵەی لەگەڵا بکەین. بۆ نموونە ئەو زۆر پێویستی بەوەیە کە قسەی لەگەڵا بکەی، بیدوێنی، هۆگری بیت. یانی لێرەیە زەر زۆر جار هەیە ئەو قسەیەکە کە ڕێیەکی هەیە پێچەوانەی ئەندامەکانی تری خێزانیە. لێرەیە ئەو پێویستی بە چارەسەری عەقڵی نییە. بێیت لە ڕووی عەقڵیەوە بۆی هینکە کەی وایە تۆ نازانیت و ئەمە ئەو پێویستی بەوە نییە. لەو قۆناغەیە پێویستی بە هاوسۆزی هەیە. زۆر گرنگە لەوەی کە هەندێ جار هەیە بۆ نموونە لەگەڵ بەساڵاچوونیشە نەخۆشە کە نەخۆشە ئیتر توانای جەستەیی و ئەوانە هەندێ جاریش هەیە لەوەش خراپتر با بۆ نموونە خۆی پیسەکات ئەبێت تۆ لەم قۆناغانەیە یعنی ئاوا بۆ ئەوەی ئەو باری دەروونەکەی تێک نەچێت زۆر بە ئاسایی پێی بڵێیت ئێستا نانا تێک مەچوو حاڵەتی زۆر زۆر اعتیادی ئێمەش هەموومان وابووینە بە مناڵیش وابووە ئێستا ئێستا جلەکان دەگۆڕین و ئەوانە مەبەستم لەوەیە ئەو هاوسۆزی و هاودەمیە زۆر گرنگە. جارێکی تر ئەگەڕێمەوە بۆ ئەوەی پرسیار زۆر ئەکات، وەڵامی پرسیارەکانی بدەرەوە. وەڵامی پرسیارەکان نابێت بە گاڵتە پێکردن بێت با بڵێین، یانی با بڵێین خەڵەتانن بێت. هەندێ جار ئێمە لەگەڵ مناڵا ئەمە ئەکەین، مناڵ بەلاڕێیە ئەبەین، بەڵام لەگەر گەڵ گەورەساڵە بە تایبەت ئەوانەی کە هێشتا توانای بیرکردنەوە یادەوەری ئەوانەیان زیندووە، ئەوانەیان ئەبێ لەبەرچاو بگرین وەڵامەکانیان ڕێک وەکو وەک وتم وەڵامی ئەو بۆ ئەوەی ئاگادار بێت لە دۆخەکە، بۆ بەدەستهێنانی زانیاری نییە، بۆیە لە دۆخەکە ئاگاداری کەرەوە، لە خێزانەکەی چی ئەگوزەرێت، لە کۆمەڵگایە چی ئەگوزەرێت، گرانی بازاڕ هەیە، شەڕ دروست بوو، چی نەبوو، ئیتر ئەو لە هەموو شتێکا پرسیار ئەکات. هەندێ جار هەیە با بڵێین گوێی گرانە، یانی بە ئاسانی گوێی لە قسەکان نابێت، قسە ئیتر تۆ پێویستیت بەوەیە بچیتە بن گوێی و تێیگەیەنیت. ئاگاداری کەیتەوە لەو دۆخە. لە هەموو کۆمەڵگایەکا ئەم هاوسۆزیە ئەبێ ڕاست بێ دکتۆر؟ هاوسۆزی. یانی بۆ نمونە لە لە وڵاتانی یانی کە هەندێک شت باسەکەم بینەرانی خۆشەویست مەرج نییە ئێمە هەموو شتێکی ئەوروپامان پێ ڕاست بێ ئیستا من شتێکی تر بەڵێ بێگومان. باسەکەم هەر بۆ بەساڵاچووان ئەوان هەتا کۆتایی تەمەنیان مناڵەکانیان لێیان دوورن ئەو ئەمە هەر بە پەرتەوازەی تەنیا خێزانی ئەژیە لەوێ هەیە قەت پەرتەوازە لێرە نییە. خێزانیەک لەوێ هەیە لە هیچ شوێنێکا نییە بەڵێ بەڵێ. بەڵام سەیرەکەی لە لە کۆتایی تەمەنیانا لە نێو گەڕەکێکا خانەیەک هەیە، خانەی بەساڵاچووان. بەڵێ. هەموویان پابەند کراون بڕۆن لەوێ لەگەڵ یەکا مامەڵە کەن. یانی بەساڵاچووەکان لەگەڵ بەساڵاچووەکانی ترا. چونکە تۆ باست کرد وتت حەزی لە کۆمەڵایەتی بوونە، حەزەکا قسە بکا، گرنگە. حەزەکا دەردە دڵ کا، وانییە؟ بەڵێ بێگومان. بەڵام لەوێ بۆ خێزانەکانیان نییە، ڕەنگە بۆ هاوتەمەنەکەی بێت. وەک. بۆیە ئەڵێم لە هەموو کۆمەڵگایەکا گرینگە ئەو هاوسۆزییە بۆ کەسی بەساڵاچوو هەبێت. بەڵێ لە یان لای ئێمە من. خۆشبەختانە وەکوو کورد ئەکرێ بڵێین هێشتا دڵخۆشین لای ئێمە لە لای من بەساڵاچووەکانمان. هاوسۆزی بەشێکی گرنگی خۆشکردنی پەیوەندی کۆمەڵایەتییە. ئەمە لە نێوان ژن و مێردە، لە نێوان مناڵە، لە نێوان مامۆستا و خوێندکارە، لە نێوان ئەندامەکانی تری خێزان و بەساڵاچووانیشە. هاوسۆزی یەکێکە لە ڕایەڵە هەرە گرنگەکانی پەیوەندی کۆمەڵایەتی مرۆڤەکان لەگەڵ یەکتریەکە لە هەر قۆناغێکی تەمەنا بێت. ڕەنگە لە قۆناغی پیربوون و بەساڵاچوون و بڵێین هەڵکشانی تەمەنا لە هەر قۆناغێک زیاتر پێویست بێت. ڕاستە. ئەو ئەو پێویستی بە ئەو هاوسۆزی بڵێ لای من زۆر زۆر گرنگە کە پێویستە کە ئێمە هاوسۆزی خۆمان هەمیشە بۆ بەساڵاچووەکان دەربڕین و با بڵێین فەرامۆشیان نەکەین هەمیشە پرس و ڕایان پێ بکەین مەرج نییە هەموو کاتێک وەک وتم بە قسەیان بکەین بەڵام گرنگە ئاگادار بیت گرنگە فەرامۆش نەکرێت گرنگە ئەو هەست نەکات کە ئیتر ئەو لە کۆمەڵگایە خراوەتە دەرەوەی کۆمەڵگا لەم ڕووەوە زۆر زۆر گرنگە کە ئەمانە لەبەرچاو بگرین. زۆر باشە کەواتە دکتۆر چەندە گرنگە ئەزموون و ئەو خزمەتە جوانەی کە کەسانی بەساڵاچوو بە ئێمەیان کردووە ئێمە بیگوازینەوە بۆ نەوەکانمان بۆ نموونە لەبەر دەمی کەسە بەساڵاچووەکانمانە بیگێڕینەوە کە ئەوان چ خزمەتێکی ئێمەیان کردووە کە ئەوان چۆن ئێمەیان پەروەردە کردووە ئەمە تا چەند واکات کە لایەنی دەروونی ئەوان ئارامتر بکاتەوە؟ لانە خان، بە ڕەئی من ئێمە کە هێشتا با بڵێین من خەریکە ئەچمە بە ساڵا چوون نانە بەڵام تەمەن درێژ بی. زۆر سپاس ئێمە کە هەتا ئەژێین و دواجار ئەمرین بە قەرزاری ئەمرین قەرزاری پارە نا. قەرزاری ئەو ڕەنج و ماندووبوونەی کە دایک و باوک لەگەڵ ئێمە داوێنە لە ڕابردووە. بۆیە لەم ڕووەوە ئێمە ئەبێ ئەوەنە بزانین کە ئەوان چەند ماندوون لەگەڵ ئێمە و چەند دڵسۆز بوونە، چەند ئێمەیان بە دڵسۆزی و بەهین بەخێو کردووە تا گەیشتوونەتە ئەم تەمەنە. ئێ لەم ڕووەوە کە ئاوها بێت ئیتر ئێمە ئەبێت هەموو کاتێک بگەڕێینەوە بۆ ئەوان و ئەو ئەزموونەی ئەوان هەیانە لەبەرچاوی بگرین. دیارە لێرەیە ئەبێت خاڵێک لەبەرچاو بگرین. مەرج نییە هەمیشە ئەزموونی ئەوان ڕاست بووبێت و ئێمە لە ڕووی پەروەردەییەوە هەمیشە ئەبێت شتی تازەمان پێ بێت و بیر و بۆچوون و عەقڵی لەگەڵ کۆمەڵگا و سەردەما بگونجێین، بەڵام گرنگە ڕێز لەو ڕای و بۆچوونەی ئەوان بگرین. ئەوان مەرج نییە هەموو کاتێک لە ڕابردووە ڕاست بووبێتن، بەتایبەت لە ڕووی پەروەردەکردن و زۆر بابەتی تری کۆمەڵایەتی و ئەوانەوە. بەڵام زۆر گرنگە ئێمە بە چاوێکی ڕێزەوە سەیری ڕەئەکانی ئەوان بکەین، پرسیان پێ بکەین و ئاگاداریان کەین و لە دۆخەکە ئیتر ئەمە ئەو ئاسوودە ئەبێ بەمە. بە عەکسی ئەمەشەوە ئەو ناڕەحەتە بێت. ئێمە هەمیشە پێویستیمان بەوەیە با بڵێین گاڵتە لەگەڵ بەساڵاچۆکانمانا بکەین نەک گاڵتە پێکردن نا گاڵتە پێکردن هەڵەیەکی زۆر گەورەیە بەڵام ئەبێ گاڵتەیان لەگەڵا بکەین و چونکە ئەوان بیان خۆشیەکانیان لەگەڵا بەڵێ بەڵێ بێگومان هەوڵ بدەین ئەوان بهێنینە ناو ئێستا لە ئێستایا بژێن. باشە باشە دکتۆر وەڵا با وەکو کۆتا پرسیار لە ڕێک لەسەر ئەم قسەیە تاوەستم کۆمەڵگای کوردی چی کردووە بۆ بەساڵاچوو و چی نەکردووە و پێویستە کات چی بکا؟ ئەمە پێویستی بە توێژینەوەی ورد هەیە، ڕاستەکەی قورسە ئێمە یەکسەر با بڵێین ڕەئێکی موتڵەق بدەین، بەڵام ئەو تێبینیەی هەمانە لەبەر بە لەبەرچاوگرتنی ئەو تێبینیەی کە هەمانە بە ڕەئی من ڕێز لە بەساڵاچوو گیراوە بە شێوەیەکی گشتی، بەڵام لەسەر ئاستی تاک ناڵێم خێز، بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە بە بەراورد لەگەڵ زۆر شوێنی ترا بەساڵاچوو بێ ڕێز نییە لە لای ئێمە پرسی پێ کراوە و ڕێزی لێ گیراوە با بڵێین تایبەتمەندییەکانی لەبەرچاو گیراوە. من ویستم قسەیە بکەم لە بیرم چۆوە پێم بڕیدا ئەگەر بیرم خەیتەوە نازانم چیم وت. باسی ئەوەتە کرد وتت ئەبێ ڕێزیان لێ بگیرێ و مەرج نییە قسەکانیان وتم ئەبێ بیانهێنینەوە ناو ئێستا لە ئێستایا بژێین دایمەن بەساڵاچوو لە ڕابردووە ئەژێت، یادەوەرەکانی ڕابردووی زۆر گرنگە بۆ ئەو، هەمیشە بە یادیان ئەهێنێتەوە، هەمیشە با بڵێین نۆستالوژیایەکی زۆر سەیر ئەژێن، دەردی دووری، دەردە دڵ، ئەمانە با بڵێین ڕابردوو، هاوڕێکانی بەشێکی نەماوە لە تەمەنیا، ئەو هەمیشە ئەگەڕێتەوە بۆ ئەو ڕابردووە. زۆر گرنگە ئێمە لەگەڵ ڕابردووی ئەوە بژێین. گوێی لێ بگرین و ئەگەر ئەوەنی بتوانین ئێمەیش یارمەتی بەین و شتەکانی بیر خەینەوە لەگەڵیانا بڕۆین بەڵام لەگەڵیشیا گرنگە هەر تەنها لە ڕابردووا نەژێت چونکە ئەو ڕابردووە هەر هەمیشە هەر گەڕانەوە بۆ ڕابردوو دابڕانە لە ئێستا بەڵام ئەبێت ئەو ئێمە بزانین ئەو نزیک بووە و با بڵێن زۆری بڕی و کەمی ماوە ئەمە بۆ ئەو حاڵەتێکی وا دروست دەکا کە هەمیشە ترسی مردن و نزیک بوونەوە و نەخۆشی ئەوانەی هەبێت ئیتر بۆ ئەوەی ئەمانەی لا بڕەوێنینەوە ئەبێ هەمیشە ئێمە هۆگریان بین هەمیشە قسەیان لەگەڵا کەین هەمیشە وەڵامی پرسیاریان بەینەوە هەمیشە یارمەتیان بەین لە ڕووی جەستەیی و دەروونی و ئیتر زۆر لایەنی تر هەتا خواردن و ئەوانە یانی ئەو ڕەنگە بەم خواردنانەی ئێستا ئاسوودە نەبێت ئەو تازە تازە پیتزا و نازانم ئەم شتانە ناخوات تۆ ئەبێت تایبەتمەندی خواردنی ئەو لەبەرچاو باشە ئەوان زۆرتر بۆ نمونە بیر لە چیە کەنەوە دکتۆر بۆ نمونە بیر لە نەخۆشیە کەنەوە یان لە تەنیایی لە پشتگوێ خستن یاخود لەوەی کە پێشتر لە ڕابردووا چۆن بوون و ئێستا چۆنن؟ هەموو ئەمانە تایبەتمەندی بەساڵاچوونە ئێمە ناتوانین بڵێین وا مەکە وا مەبە یانی چۆن ئەتوانین بڵێین لە قۆناغی مناڵیە بە مناڵ بڵێین مەجوڵێرەوە دانیشە بۆ ئەمە قورسە بە هەمان شێوە کەسێک بە تەمەن بوو با بڵێن چووە بە ساڵا ناتوانی بڵێیت تۆ ئەمانەت نەبێت بێگومان ئەو ڕێک تایبەتمەندی ئەو قۆناغە ئەمەیە ئێمە ئا لێرەیە تا فەرقەکە ئەبێ ڕێز لەو تایبەتمەندیە بگرین ئەبێ بزانین کە ئەو ئەمەی پێویستە ئیتر بە پێی پێداویستی ئەویش مامەڵەی لەگەڵا بکرین و هەوڵی چارەسەرکردنی کێشەکانی بدەین بەتایبەت ئەگەر لە ڕووی نەخۆشی ئەوانەوە بێمیشە لایەنی دکتۆر و فەحس و ئەوانە ئیتر هەتا ئەتوانیت تۆ ئەبێت خزمەتی ئەو کەسە بکەیت تا ئەمێنیت ئەرکە لەسەرمان بێگومان ئەرکێکی ئینسانیشە و ئازایی نییە بەڕاستیە ئەرک ئەبێ جێبەجێ بکرێ ئەگەر جێبەجێ نەکرد لۆمە دێتە سەر ڕاست. بێگومان دکتۆر سەمەد ئەحمەد پسپۆڕ لە بواری پەروەردەیی و دەروونزانی زۆر زۆر سوپاس بۆ زۆر سوپاس بۆ زانیارەکانت دکتۆر گیان ماندوو نەبی دەست خۆش.